یعنی ئاشتی بە لێدانەکانی یەکلاکە ڕەوا سەرکەوتن تۆمار دەکات و هەنگاو بەرەو یاری کۆتایی دەنێت لە یەکێک لە هەرێمەکانی قۆناغی کۆتایی خولی نایابی تازە پێگە یشتوانیانەکانی کوردستان یعنی ئاشتی لە هەرێمەی خۆی میوانداری برایەتی بەرەک سەوزی کرد گێم یەکەم یاری زانانی هەردوویانە بە بەهێزی دەرکەوتن و چەندین هێرشی مەترسیداریشیان کردە سەر گۆڵی یەکتری بەتایبەتی یانی خاوەن یاریگا سەرکەوتوش بوون لە گۆڕیلی ئەنجامەکە لە خولەکی 24 لە ڕێگەی ئیسماعیل ئەحمەدەوە دوای ئەو گۆڵە هەوڵەکان یانەی برایەتی بۆ یەکسانکردنەوەی ئەنجامەکە بێسوود بوو گێمی دووەم تەواو جیاواز بوو کاتێک یانەی برایەتی بە تەواوی دەستی بەسەری یاریەکەدا گرت و زۆرترین هێرشی ئەنجامدا بۆ یەکسانکردنەوەی ئەنجامەکە و ئاشتیش تەنها بەرگری لە گۆڵەکەی دەکرد یانەی میوان توانی لە ڕێکردنەوەی ئەنجامەکە سەرکەوتو بێت لە خولەکی 90+3 لە ڕێگەی محەممەد باقیەوە بۆ یەکلاییکردنەوەی ئەنجامەکە ناوبژیوان لێدانەکانی یەکلاکەرەوەی هەڵبژارد و ئاشتیش توانی بە 5 گۆڵ بەرامبەر بە 4 گۆڵ یاریەکە بە سوودی خۆی یەکلایی بکاتەوە و یەکەم سەرکەوتنیش لە خولەکە تۆمار بکات جەم یەکەم خۆزانی ئەمە وەکو ئاستێکی باشمان بە شەشتوانیشمان گۆڵی تۆمار کە مان توانی گۆڵی ترش تۆمار کە بەڵام تەقەدری خوا بکە یەک گۆڵ یا بەڵام جەمی دووهەم ڕاستی ئەوەی کە لەم تیپە تازە پێگە یشتوانانە خبریشی ئەو نایانی وەکو یارزانی گەورە بێ بتوانن یعنی بێنە پێشەوە بۆ ئێمە پلانی شوامانە بکرێت دوا یاریکەم بەڵام ت زەختی ئەوە بۆ فرقێمە گۆڵمان بۆ تا دەقەکانی دەقەی ئاخیر بۆ کە گۆڵی تەعادولمان لێکرا وەکو پلان پلانمانەوە بەڵام وەکو یارزانی ئاستی خبرەوەنیان کەمترە بۆیە ئەو ئاستە چوونە دواوە بشێنرەوە والله ئێمە تموحمان هەلا وەڵی دەوریشەوە کە هەر جارەکەش پرسیارێکی لێکرا ئمە تموحمان هەرەوەیە پش بەخوای گەورە هەر کاسەکە یعنی یەکەمیەکە ئینشاءڵا ئێمە وەکو تازە پێگە یشتوانیە برایەتی ئمڕۆ لەناو یاریگای ئاشتی نەمانتوانی سەرکەوتن بەدەست بێنین چەندە بە لێدانی سزا یەکلاکەرەوە یاریەکەمان لەدەستدا بەڵام بە درێژای یاریەکە ئێمە بە تایبەتی جێمی دووەم باڵمان بەسەر یاریگادا دەچێشا بوو هەم بە تۆپ هەم بێ تۆپ دەستخۆشی لە یاریزانەکانی خۆم دەکەم بەڕاستی ئمڕۆ سەلماندیان توانیان هەیە هەموو شتێک بکەن بە درێژایەکە یاریەکە سەرکەوتوو بووین بەڵام خوای گەورە مۆفەقی نەکردین لە لای سایەکانکرد پاڵەوان بوونی خولەکەیە یاریەکان یەم قۆناغا بە بەشداری یانەکانی ئاشتی و برایەتی و شۆڕیجە و ئارارات ئەنجام دەدرێت و دوای تەواوبوونی یاریەکانی یەکەم جەولەش هەردوو یانەی ئاشتی و شۆڕیجە بردنەوەیان بەدەست هێناوە بەرامبەر یانەکانی برایەتی و ئارارات هەردەڵا محەممەد کەناڵی پەیام سلەیمانی